هەتا ئێستا ئەوانەی کە بیستوومانە بۆ هەر نەخشەیەک بوو بێ وتومانە وای یەکسانە بە ئەکس دووجا یان ئەفی ئەکس یەکسانە بە ڕەگە دووجای یان ڕەگە سێجای ئەکس. باسی نەخشەی لۆگاریتمان کردو باشی نەخشەی توانیمان کردووە. شتێکی تازە کە فێرە بین پێوترێکی پیسوایس فانکشنز. من ئینگلیزیەکە زیاتر بەکارێنم چونکە زۆر تەکید نیم لە ئەو ناوەی کەدایان ناوە. مەبەست لە پیسوایس چییە؟ ئەگە بە سری پیسەکە بکەی پارچە پارچەیە. ئەو نەخشەی کە دەستمان ئەەکەوێت پارچە پارچەیە نەخشەکە. وەکو لێرە کە ئەم وێنەی کە ئەیبینن. سری ئەم وێنایەکەن ئێمە دایم ئەگەر نەخشەیەکمان دینی بێ ئەگەر ئەکس دووجاکەمان وێنە کرد بێ شێوەیەکی ئاواهی ئەکس دووجاکە. هیچ پارچە پارچێک نیی ئەگەر ڕگە سێجای ئەکس بوو بێت خۆدا نازان ئاواهی دەر شێوەکانی چۆن دەرەچێت. بەڵام کەسێری ئەم نەخشەیە ئەەکەیت ئەم نەخشەیە پێڵین نەخشەش وەکو ئەم نەخشانی تریژنیە کە باسما کردو بۆ چووکە پارچە کراوە. پارچەکانی چۆن کراوە بە پێی ئەکس یان ئەگە بە شێوەیەکتر نەڵێن بە پێی ئەکس بە پێی بوارەکەی کە هەمانە لە بوارێکەوە بۆ بوارێکی تر گۆڕاوە. ئێستا ئەگەر سێری ئەوە بکەین ئەلێرە بە ئەم نەخشەیە دروست بکەین و بزانین ئەم نەخشەیە چیمان بێڵێ. ئێمە ئەفی ئەکسمان هەیە نەخشەکەی کە هەمانە چەند پارچەمان هەیە؟ یەک، دوو، سێ. کەواتە سێ پارچەمان ئەلێرە هەیە. پارچەیەکیان لە کێوە دەست پێکە؟ ئەم پرتەقاڵی کە هەمانە لە ناقسن موجە بۆ دەست پێکات یەت سێرەکەی هەر پرتەقاڵێ هیچ ڕەنگێکی ترمان نیە هەتا چەند؟ هەتا سفر. کەواتە ئەکسەکەی کە هەمانە لە چەندەوە ئەبێت چی بێت؟ ئەکسەکەی کە هەمانە لێرە و لە ناقسن ناکۆتاوە دەست پێکات کەواتە ئەڵێ چی ئەڵێ گەورەترە ناقسن ناکۆتا ناتوانین بڵێ یەکسانە لە ناقسن ناکۆتا. سێری شەکەی ئایا یەکسانە بە سفر یان لە ئەکس یەکسانە بە سفر ئەلێرەیە پڕ کراوە دۆکەواتە بچکۆ لە تری یەکسانە لە سفر. ئەم پارچەیە پێمان ئەڵێ چی؟ ئەڵێ پارچەیەکیان لە نەخشەکەی کە هەمانە لە ناقسە ناکۆتا و لە ئەکس گەورەتر بێت لە ناقسە ناکۆتا و پچکۆ لە تر یان یەکسان بێت لە سفرە دەست پێیەکات. بەهاکەی چەنە دایم ئەم ستونەی کە هەم ئەم کۆڵمەی کە هەمانە ئەکسەکانە بوارەکەیەتی کە لەسەر ئەم نەخشەیە کە هەمانە بوارەکەی ئێستا بۆ پرتەقاڵیەکە دیاریمان کردووە. بەهاکەی چەنە لێرەیە کە سێری یەکەیت ناقسن یەک، ناقسن دوو، ناقسن سێ، ناقسن چوار، ناقسن پێنج. بەهاکەی ئەلێرە ئەکاتە ناقسن پێنج یان مەوداکەی کە هەمانە. ئەگەر بڕۆینە سەر شینەکەی کە لەسەرەوە لێرەیە هەمانە شینەکە بازەیە نەخشەکە ئەچێتە شوێنێکی تر. ئەمە پیسوایس فانکشنەکەیە کە پارچەی دووەمی کە هەمانە لێرەیە. پارچەی دووەمی لە کوێ دەست پێکات؟ لە ئەکس دەست پێکات، نەک لە ئەکس دەست پێکات، لە سفر دەست پێکات. ئەزانی لە سفر دەست پێکات هەتا کوێ ئەڕوات؟ یەک، دوو، سێ. هەتا ئێرەیەت، هەتا سێیەت. ئایا یەکسانە بە سفرەکە؟ نەخێر یەکسان نییە، کەواتە گەورەترە. ئەگە وا بیڵێم بڵین گەورەترە لە سفر بچکۆ لە تریشە لە سێ، بچکۆ لە تری یەکسانیشە لە سێ کە لێرە هەمانە. شتێکت بیر بێت ئەلێرە کە هەر کاتێک ئەگەر نەخشەیەکی پیسوایزمان هەبوو نابێت لە دوو شوێنە لە دوو ئەکس لە یەک ئەکسە دوو یەکسانەمان هەبێت. ئەگەر ئێرە ئەمە پڕ بکرایەتەوە ئەوسا ئەمە نەخشەی پێناوەدرا چونکە لە ئەکسێکە ئایا ئەکسەکەی کە هەمانە ناقسم پێنجە یان ئەمە چەند یەک، دوو، سێ، چوار یان چوارە کامەیانە؟ بۆیە دایم ئەبێت یەک دانەی کە بازنەکەی هەمانە پڕ کرابێتەوە کە نەخشەکەمان پێڵێت. ئێستا بەهای پارچەی دووەمی کە هەمان ئەلێرە هەمانە چەنە بەهای وایەکەی یەک، دوو، سێ، چوارە؟ ئەمە چوارمان هەیە. ئەمەی ئاخیر کە هەمانە بابەت چ ڕەنگەیەکە بابم پەمەیە بیکەین. ئەمەی ئاخیر هەمانە لە سێەوە دەست پێیەکات بۆ چەند ڕوات؟ سێ، چوار، پێنج، شەش. ئەڕوات بۆ شەش. ئەکسەکەی کە هەمانە دیسانەوە دەبان نابێت یەکسان بێت بەوەی چکە لەبەری لەسەرەوە یەکسانەمان هەیە نابێت ئەلێرەش یەکسانەمان هەبێت. شەرتیش نییە، جاری وا هەیە شەرت نییە دایم لە پارچەی دووەما یەکسانەکەی دیابێت. ڕەنگە لێرە یەکسانەکە نەبێت، لە خوارەوە یەکسانەکە بێت. بەڵام مەبەستەکەمەوە لە دوو شوێنە لە یەک ئەکسە نابێت دوو بەهای وای جیاوازمان هەبێت. لە سێ دەست پێ ئەکات لە شەش تەواو ئەبێت بچکۆ لە ترە. ئەمە گەورەترە ئەکسەکە گەورەترە لە سێ بچکۆ لە تری و یەکسانی شەلبەری پڕکراوەتەوە یەکسانە لە شەش. بەهاکەشی چەنە؟ بەهاکەی یەکە. ئەمەی کە لێرە ئەیبینیت ئێستا ئەمە هەر هەمووی کە لێرە ئەیبینیت پێی ئەوترێ پیس وایس فانکشن نەخشەیەکە کە پارچە پارچە کراوە کە هەر پارچەیەک نەخشەیەکی جیاوازی خۆی هەیە لە هەر یان لە هەر بوارێکە کە هەمانە بەهایەکی خۆی هەیە، نەخشەیەکی خۆی هەیە، سیفەتی تایبەتی خۆی هەیە. هەر هەموویان لەژێر ئەفی ئەکسەر، هەر هەموویان لەژێر یەک نەخشەیان، بەڵام لە ناوەکە ئەچتە ناو ناو نەخشەکە خۆی
چەند بە پیسێکی تری هەیە، چەند پارچەیەکی تری هەیە.